شنبیران کانی قضای داخوخ و گندکانی دوروبری لگردبونوی اگده پشتیوانی خویان با هزکانی پیشمرگه و گرلکانی پکک دوپاد کرده و رول یو هزیان لپرسنی خاکی پیروزی کردستان و دانشتوانکی برس نرخند. تأکیدشان کرده و گرلو پیشمرگه باوری پولاینو با پری ویریو روبروی چتکانی داعش وستاونتو و ریگن ادن تاریک فرستان پلانا وحشی گرکانیان لکردستان دا جب جب کن. داوشیان کرد هزی یگرتوی کردستانی بەشداری سەرجەم با بەشداری سەرجەم هێزە کوردیەکان بۆ بەرگری کردن لە خاکی کوردستان پێک بهێنرێت و حکومەتی هەرێمیش هاوکاری سەربازی و لۆجستی پێشکەش با گەرێلا بکات. لە گردبوونەوەیەکدا ژمارەیەکی زۆری ڕۆشنبیران و هاوڵاتیانی قەزای داخوق و دەوروبەری ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و گەریلاکانی پەکەکەیان کرد کە شانبەشان لە سەنگەرەکاندا بەرگری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن. هاوکات هاوڵاتیانی قەزاکە مانەوەی گەریلاکانی پەکەکە لە کەرکووک و دەوروبەری بە پێویستیان زانی بەو پێی لە ماوەی ڕابردوودا ڕۆڵێکی باشیان بینیوە لە پاراستنی خاکی کوردستان. ئێمە کۆمەڵی خەڵکی شارەکەی داخوقستانی بەڕێکخستنی خۆپیشاندانێکە گردبوونەوەیەک لە لم سات وەختەیە بۆ ئەوەی کە ئەچان ئامانجێک بێنە حکومەتی هەرێمی کوردستان و بە دژمنانیش بگێنی کە بەڵێ ئێمە گەلی کورد پێویستمان بە یەکگرتنە، بەڵێ ئێمە یەکگرتوونیش ئەوە کوبانی ئێمە یەخستەوە و توانیمان ئازادی کەین. وەکو هەموو ئافرەتانی ئەم دەبەرە هەموومان پشتگیری لە پەکەکەکەین، وەکو چۆن پشتگیری لە برایانی پێشمەرگاکەین لە هەموو سەنگەرەکان. ئەمانەوێ کورد هەموو یەکدەست بن، یەک ڕەنگ بن بۆ ئەوەی ئەم کەرکووکە عەزیزە ئازاد بکرێ. بژی بە هیچ جۆرێک لەگەڵ ئەوەیان نین هێزەکانی گەریلاکانی پەکەکە لێرە بکشێنەوە بە تایبەتی کەرکووک لە ئیستا و لە داهاتوشدا. لەبەر ئەوەی کورد گەلی کورد دژمنی زۆرە، کەس نازانێ لە دوای داعش چیمان بۆ دروست ئەکات. هێزی پەرستنی گەل خۆی لە خۆیان مانای پەرستنی گەل. ئێمە داواکارین لە کۆمە جباکێک کە هێزەکانن لە ناوچەی داقوق و ناوچەی کاکەی بە تایبەتی نەکشێنەوە. برا پشتی لەگەڵ هێزی پێشمەرگە سەنگەرەکانیان گردووە و دیفاع لە کوردستانەکەن. هەر لە گردبوونەوەکەدا هاوڵاتیان تەکیدیان کردەوە هەولێکی جدیتر بدرێت بۆ پێکهێنانی هێزێکی کوردستانی کە لە هەر چوار پارچەی کوردستان پێک بێت و حکومەتی هەرێمیش هاوکاری هەپەکە بکات و هاوشێوەی پێشمەرگەش مامەڵەیان لەگەڵ بکات. داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان پاڵپشتی گریلاکانی پەکەکە و هەپەکە و یەجەستار بکا لەگەڵ هێزی پێشمەرگەیە لەبەرەوەی ئەوان ئەمڕۆ لە یەک سەنگەرە لە دژی تیرۆریستانی لە دژی چەتەکانی داعش ڕاوەستاون. داواکارین لە هەڤاڵ مورات قەریلان و جەمیل بایک ئەیا هێزەکانی گریلان نەکشێنەوە لە باشووری کوردستان، ئەیرە کوردستانە. بەپێشمان زانی یەکدەنگی دروستکەین لە نێوان هێزە کوردیزەکان، وەکو چۆن لە ڕۆژئاوا پێشمەرگە چوو بوو هاوکاری یەپەگە و یەپەژە هێزێکی کوردی نیشتیمانیان دروست کراوە. پێویستە لە هەموو باچەکانی کوردستان ئەو هێزە نیشتیمانی دروست بکرێت بە تایبەتی لە کەرکووک کە کۆبانی دوم ناسراوە. لەبەرەوەی فرەنەتەوەی تیعژێ و ئێمە شۆگو کرد بەپێویستمان زانی هێزەکانی گەریلا و پێشمەرگە جیاوازی نەکرێت لە نێوانیانە. وەکو گەنجێکی وڵات پارێز، وەکو گەنجێکی شاری کەرکووک داواکارین هێزی پەکەکە بمێنێ جێگربێ لەیراکە و بێتە هێزێکی هاوبەش لەگەڵ هێزی پێشمەرگەیە لە سەنگەرەکان. شەهیدمان دا بۆ وڵاتەی خۆمان، کشتمان، شەهید دەوین بۆ کەرکووک، بۆ هەشت چوار پارچەی کوردستان. بژی کوردستان، بژی مام جەلال، بژی هەشت پادشاهی کوردستان. دوای هەڕەشەکانی تیرۆستانی داعش بۆ سەرخاکی کوردستان هێزەکانی گەریلا ڕوویان کردە بەرەکانی شەڕ لە کوردستان و شانبەشانی هێزەکانی پێشمەرگەش خوێنی خۆیان بەخت کرد لە پێناو پاراستنی سەرومالی هاوڵاتیان. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق.